لەگەڵ دەستپێکردنەوەی پڕۆژەکانی حکومەت. دەستەڵاتی سیاسی لە هەرێمی کوردستان وەک نەریتێک کە لەسەری بەردەوامن و بۆ خۆڵکردنە چاوی خەڵک، کردنەوەی پڕۆژەکانیان دەخەنە کاتی بانگەشەی هەڵبژاردن. ئەمڕۆ بە ئامادەبوونی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان، سۆران وەک ئیدارەی سەربەخۆ ناسێنرا و سەرپەرشتیاری ئیدارەکە دەستبەکار بوو. هاوڵاتیانی ناوچەکەش ئومێدەوارن ئەم ئیدارەیە تەنها بە ناو نەبێت و ڕیکلامی هەڵبژاردن نەبێت، بەڵکو ببێتە هۆکارێک بۆ بەرەوپێشبردنی دەڤەرەکە. ئێمە وەکو هاونیشتیمانیانی شاری سۆران دڵخۆشین بە ڕاگەیاندنی ئیدارەی سەربەخۆی سنوورەکەمان، بەڵام بە مەرجی ئەوەی ئەم ڕاگەیاندنی ئیدارەیە تەنها ناوێکی بێ ناوەڕۆک نەبێت، هیواخوازین دەسەڵاتەکان شۆڕ بکرێتەوە و خزمەتگوزاری و پێداویستی هاوڵاتیان پێ دابین بکرێت و کاری هاوڵاتیان پێ ڕایی بکرێت و داواکاری هاوڵاتیان جێبەجێ بکرێت. بێگومان ئیدارەی سەربەخۆ گرینگە لۆ هەر شارەک یان هەر شوێنێک کە ئیدارەی سەربەخۆی هەبی، بەڵام ئەوەی گرینگتر ئەوەیە ئەوە بڵێین ئێستا کاتی هەڵبژاردنە ئەم دەنگۆیە یان بە ئیدارەکردنی دەڤەری سۆران هەر ناو نەبی وەکو شوێنەکانی دیکە کە نموزەجی زۆرمان هەن ڕانیە و گەرمیانە و زۆر شوێنی دیکە هەیە بەناو لە کاتی هەڵبژاردن کراونێ بەڵام لە دواتردا لە ئەمری واقع هیچمان نەبینوە یان ئەم ئیدارەی سەربەخۆ ئەگەر تەنها سەر بە عیزبێک کە بێت و ئەو ئەندامەکانی و هەروە خەڵکی دیکەی تێدا نەبیت خەڵکی پرۆفیشنال و ئەکادیمی تێدا نەبی بێگومان ئیدارەیەکی سەرکەوتوو نابی وەر وەکو ئیدارەکانی دیکە و وەکو ئیدارەدانی و حکومەتە کە خەڵک هەمووی تێ دووچاری زۆر دەرد و مەینەتی بووە و گەنجەکانی تێدا تووشی ئاوارەیی و دەردەسەری زۆر بوونە. سۆران یەکێکە لەو قەزایانەی بەرفراوانی زۆری بەخۆیەوە بینیوە و سەرەڕای ئەو داهاتە زۆرەی حکومەت هاتۆتە دەستی نەیتوانیوە لە ئاست خزمەتگوزاری هاوڵاتیان بێت و تا ئێستاش لە زۆرێک لە خزمەتگوزارییە سەرەتاییەکان بێبەشن بۆیە داواکارن ئیدارەی سەربەخۆ تەنها دۆزینەوەی هەلی کار بۆ چەند بەرپرسێک و زیادکردنی چەند بەڕێوبەرایەتییەک نەبێت لە ناوچەکە. ڕاگەیاندنی سەربەخۆ ئیدارەی سەربەخۆ لە کاتێکدا کە هاوڵاتی بۆ یەک ئەمپێری کارەبا زیاتر لە 11 هزار دینار بدات بۆ لیترێک بەنزین هزار دینار شار کۆڵانەکانی شار پڕ کۆڵانەکانی شار پڕیەتی لە چاو و چۆل ئێستا کە حالیان ئەوڕۆ کە ئیدارەی سەربەخۆ ڕاگەیەندرا بە حساب کارمەندانی ژینگەپارێز بەهۆی پێنەدانی مووچەکانیان مانیان گرتوێ کۆڵانەکان پڕیەتی لە زبر و خاشاک و بۆنی زبر و خاشاک کۆڵانەکانی تەنیوە هیوادارین تەنها دۆزینەوەی هەلی کار نەبێت بۆ چەند بەرپرسێک و زیادکردنی چەند بەڕێوەبەرایەتێک نەبێت هیوادارین بانگەشە و حەملەی ئینتیخابی نەبێت ئەگەرچی لەو کات و لەو تەوقیتە ئاماژەیەکی ڕوونە کە بەشێکە لە حەملەی هەڵبژاردن. هەریەک لە شارۆچکەکانی سۆران و ڕەواندز و چۆمان و مێرگەسوور ئیدارەی سەربەخۆی سۆران پێکدێن و لە ڕووی کارگێڕییەوە سەر بە پارێزگای هەولێرە و دەکەوێتە دووری 110 کیلۆمەتر لە باکووری ڕۆژهەڵاتی شاری هەولێر. دوای دە ساڵ لە چاوەڕوانی و لە ڕێکەوتی 28 ی تەمووزی 2021، ئەنجوومەنی وەزیران بڕیاریدا سۆران بکرێتە ئیدارەی سەربەخۆ. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.